لە بەرنامەی ئەمجارەی ژینگەپارێزی باس لە ڕووەکخۆری سوودەکانی دەکەین بۆ ژینگە. ئایا ڕووەکخۆری چۆن دەتوانێت کاریگەر بێت لە پاراستنی ژینگە؟ و ئەو کۆمەڵانەی ڕووەکخۆری چین؟ بۆچی ڤیگنەکان بەرهەمەکانی ئاژەڵی بەکار ناهێنن؟ تایبەت بەم پرسە لەگەڵ میوانەکانمان گفتوگۆ دەکەین. بینەرمان بن. مرۆڤ لە بوونیەوە ڕووەکخۆر بووە و لەسەر بەرهەمی درەختەکان ژیاوە، بەڵام بەهۆی گۆڕانی سروشت و تێکچوونی بەشێک لە سەوزایی، مرۆڤ ناچار بە کۆچکردن بووە بۆ ئەشکەوتەکان. بۆ پەیداکردنی خواردن پەنای بردۆتە بەر ڕاوکردن و گەیشتۆتە قۆناغی گۆشتخۆری. لێرەوە قۆناغی مەترسیداری ژیان دەست پێ دەکات. کانت دەڵێت، پێم بڵێ چ جۆرە خواردەمەنییەک دەخۆی تا پێت بڵێم تۆ کێی. چیرۆکی من چیە؟ من تەقریبەن 2 ساڵ لەمەو پێش بوو لە ناو social media کانا ئەگەڕام و وشەی ڕۆکخۆری ئەهاتە بەردەستم، ئەمە گومانێکی لە لای من دروست کرد، پرسیاری لێ کردم کە ڕۆکخۆری چیە؟ دواتر بەدواداچوونم بۆ کرد، هەر وەکو هەموو تاکێکی کە یەکەم جار وام ئەزانی کە ڕۆکخۆرەکان چۆنڵی جۆرە extremity یەکن لەسەر لەناو کۆمەڵگایە و زۆر چۆنڵی لەگەڵ بیروڕاکانیانا یەکم نەئەگرتەوە. هەتاکو دووبارە هەرم بینیەوە داتاکانم ئەبینیەوە کە پاڵپشتی لە lifestyle ی ڕۆکخۆری ئەکات و ئەمە پرسیارەکەی لەلای من بارزتر کرد و دەستم کرد بە توێژینەوە لەسەری، لەسەر کاریگەریەکانی ڕۆکخۆری بۆ سەر تەندروستی و بۆ سەر ژینگە و پەیامی ڕۆکخۆری چیە. هەتاکو نزیک بووینەوە لە یەکی یانزە کە ڕۆژی جیهانی ڕۆکخۆریە و ڕێکخراوی کوردستان Vegans چالاکیەکان ڕێکخست لە شاری سلێمانی و منیش بەشداری چالاکیەکەم کرد و لەو چالاکیە زیاتر چاوم کرایەوە بە ڕووی ڕۆکخۆریە و زیاتر وای لێکردم کە بەدواداچوونی چڕتری بۆ بکەم. و لە دوای بەدواداچوونەکان و لە دوای زانینی ئەو زانیاریانەی کە لە ئێمە گیراوەتەوە، لە کۆمەڵگە گیراوەتەوە، بەڕاستی وەکو لەدایکبوونەوەیەک وابوو، وەکو وابوو کە من دووبارە لەدایک ببمەوە، ئەو زانیاریانەی کە هەتاکو ئێستا لە شوێنەکان و لە قوتابخانە و لە لای دکتۆرەکان و لە ڕاگەیاندنەکان بیستوومە، دووبارە هەمووی وەکو مێشک شۆردنەوەیەک بوو و یەکسەر بڕیارمما ببم بە ڕۆکخۆر بەبێ یەک و دوو، یەکسەر وای لێ کردم ئەو زانیاریانە کە پەشیمان نەبمەوە لە بڕیارەکەم و یەکسەر بەرەو ڕۆکخۆری بڕۆم. بەڵێ، ڕۆکخۆری چییە؟ لە ڕووی فەلسەفییەوە ڕۆکخۆری جۆرێکی ژیانکردنە کە هەموو توندوتیژییەک ڕەتەکاتەوە، چ جا دژی مرۆڤ بێ یان دژی ئاژەڵ بێ یان دژی ژینگە بێت. و ڕۆکخۆری دوو جۆری سەرەکی هەیە، vegan و vegetarian مان هەیە. vegan ەکان ئەوانەن کە هەموو بەروبوومێکی ئاژەڵی و گۆشتخۆری و هەر بەروبوومێک کە لە ئاژەڵەوە بەدەست دێنرێ ڕەتەکاتەوە و vegetarian ەکان ئەوانەن کە گۆشت گۆشتی ئاژەڵی ناخۆن بەڵام بەروبوومەکانیان بەکارەهێنن. بەڵێ چۆن ئێمە یەکەم هەنگاو بەرەو ڕۆکخۆری بنێین؟ ڕاستە لەوانەیە کەمێک قورس بێت کە لەناو ئەم هەموو جەنجاڵی زانیاریانەیە تۆ بتوانیت دەزگایەکی باوەڕپێکراو بدۆزیتەوە تاکو چۆنڵی بەدواداچوونی لەگەڵا بکەیت بەرەو ڕۆکخۆری، بەڵام ئەتوانین چی بکەین؟ ئێمە ئەتوانین لەلایەن خۆمانەوە یەکەم هەنگاو بەرەو بەدواداچوون و توێژینەوەکردن لەسەر پەیامی ڕۆکخۆری بکەین و یەک دنیا زۆر دۆکۆمێنتاریمان هەیە چ لە ڕووی ژینگەیی چ لە ڕووی مافی ئاژەڵی چ لە ڕووی تەندروستی پەیامی ڕۆکخۆری زۆر بە شێوەیەکی جوان ئەگەیەنێت و ئەتوانن پەیوەندی بکەن بە کەسێک کە خۆی ڕۆکخۆرە چ vegetarian چ vegan کە ڕێنماییتان بات ڕێگاتان پیشان بدات یەکەم هەنگاوکاتان پیشان بدات و دواتر خۆتان کاریگەری دواتر دروست دەکەن لەگەڵ خەڵکانیکە و من ئێستا وەکو خۆم چۆنڵی زیاتر کاریگەریم لە سەر زیاتر لە 10 کەس کردووە بەرەو ڕۆکخۆری پەیوەندیان پێکردم توانە تۆ چۆنڵی بۆ ئەمە ئەەکەیت پەیامی تۆ چییە message ی پشت ئەم کارانە چییە و پاش ڕوونکردنەوە و پاش پیشاندانی زانیاریەکان ئەوانیش وەکو من چۆن پرسیارەکەم لا دروست بوو ئەوانیش پرسیاریان لا دروست بوو دواتر ئێستا بە خۆشحاڵیەوە ڕۆکخۆرن. سیستەمی خۆراکی ڕوەکی تەنها لە ڕوەک پێکدێت وەک. سەوزەواتەکان، میوەکان، چەرەساتەکان، دانەوێڵەکان و هەر خۆراکێک کە لە ڕوەک بەرهەم هاتبێت. ڕوەکخۆرەکان ئەو خواردنانە ناخۆن کە بەرهەمی ئاژەڵین. ڕوەکخۆریش بە شێوەیەکی گشتی دابەش دەبێ بۆ دوو بەشی سەرەکی، vegetarian و vegan. وانەک بێینە سەر ئەوەی کە بۆچی گرنگە مرۆڤ ڕوەکخۆر بێ و بۆ تەندروستتر دەبێت، لەبەرئەوەی ڕووەکان خۆ دەزانی دەوڵەمەندن بە antioxidants لەگەڵ fiber، ئەمە هەردووکیان بۆ تەندروستی جسمی مرۆڤ زۆر زۆر پێویستن. antioxidant بە خۆی دەرمانی دژە شێرپەنجەیە توانین وای ناوبنین. fiber ەکانیش یارمەتی چالاکی وەرسکردنی خۆراکان دەدەن، لەبەرئەوە سوودبەخشن بۆ ڕیخۆڵەکان. توێژینەوەکان دەریانخستووە ئەوانەی کە ڕوەکخۆرن لە کۆمەڵێک گرفتی تەندروستی دوورەکەونەوە. بۆ نموونە تۆ کاتێک ڕوەکە خۆی بە بەردەوامی ئەمە یارمەتی ئەوە دەیە کە دوورکەویتەوە لە شێرپەنجەی قۆڵۆن بە ڕێژەی 15%، لەبەرئەوەی antioxidant ی هەیە ڕوەکەکان و antioxidant ەکان دژی توشبوون بە شێرپەنجە. لە بەرامبەر ئەمە تۆ ئاژەڵت هەیە کە مادەی شێرپەنجەی وەکو nitric oxide یان SAA بەرهەمێنێت. لە پاڵ ئەمەیە مەسەلەن ئەوانەی کە ڕوەکخۆرن مەترسی توشبوونیان بە شەکرەی خوێن کەمترە بە ڕێژەی 78%. بۆ؟ لەبەرئەوەی ڕووەکان هۆکارێکی باشن بۆی کە تەوازنی شەکرە ڕاگرن و جگە لەمە یارمەتی چالاکبوونی ئینسولینی ناو جەستەدا. لە پاڵ ئەمایە مەسەن ئەوانەی کە ڕووەکە خۆن بڕێکی کەمتر لە کالۆری وەرگرن بەرامبەر بە ئاژەڵ خۆرەکان، لەبەر تۆ دەجارە وزەی کەمتر وەرەگری، کالۆری کەمتر وەرەگری، لەبەرەوە ڕێژەی چەوریشت بێگومان لەوانە مەسەن کۆڵێسترۆڵت کەمترە، لەبەرەوە مەترسی تووشبوونت بە نەخۆشیەکانی دڵ، ڕەقبوونی دەمارەکان کەمترە و لە سەرەنجامە دوورترەکەویتەوە لە تووشبوون بە نەخۆشی جەڵدەی دڵ، جەڵدەی مێشک. لە پاڵ ئەمە بێگومان ئەوانەی کە کێشیان زۆرە یاخود ئەوانەی نایانەوێت کە کێشیان زیاد بێ دەتوانن ڕوەک بخۆن و لەو مەترسیە دوورکەونەوە. جگە لەمانە مەسەلەن نەخۆشی ڕۆماتیزم و ئازاری ئەژنۆکان هەم fiber هەم antioxidant ئەمانە سوودێکی باشیان هەیە بۆ کەسانی کە ئازاری ئەژنۆکانیان لەبەر لە سەرەنجام ئەوانەی کە ڕوەکخۆرن لە کۆمەڵێک گرفتی تەندروستی دوورەکەونەوە بەراورد بەوانەی کە ئاژەڵ خۆرن. بەڵێ vegan ەکان بۆ شیر و هێلکە ناخۆن؟ سەرەتا لە شیرەوە دەست پێ بکەین. بازرگانی بەرهەمێنانی شیر یەکێکە لە دڕندەترین بازرگانییەکان. لەوە دەست پێکا کاتێک کە مانگاکان لە شوێنێکی زۆر زۆر بچووک و نالەبارا قەتیس ئەکرێن و کۆ ئەکرێنەوە و بە شێوەیەکی دەستکرد دواتر سکپڕ ئەکرێن. دواتر بە پێدانی بڕێکی زۆر لە هۆرمۆن و لە مادەی کیمیاوی وا لە مانگاکە دەکرێت کە بێچووێکی گەورە و لەباری هەبێت کە دواتر ئەچێتە بازرگانی بەرهەمێنانی گۆشتەوە و دواتر لە دوای منداڵبوونەکەی لە دوای سکپڕیەکەی یەکسەر بێچووەکەی لێ ئەسەندرێتەوە واتە ناتوانێت بێبەشەکرێ لە سۆزی دایک و دواتر بە شێوەیەکی دڕندانەتریش ئەو شیرە لە مانگاکە ئەسەنرێتەوە. ئەمە لە ڕووی چۆنەڵێی ئاژەڵیەکەی. لە ڕووی تەندروستیەکەی ئەوەیە کە چەندین توێژینەوەمان هەیە کە ئەوە دەرەخات شیر پێویست نییە بۆ مرۆڤ بە هیچ شێوەیە، نە بۆ ئێسقانەکانی نە بۆ گەشەی، بەڵکو زەرەری هەیە، بەڵکو زیانێکی زۆر زۆری هەیە لەسەر تەندروستی مرۆڤ و لە ڕووی ژینگەیەکەشیەوە بڕی تێچووی ئەو ئاو و ئەو گازە زیانبەخشانەی کە ئەڕژێتە ژینگەوە بۆ بەرهەمێنانی شیر بڕێکی زۆر زۆرە و زیانێکی زۆر زۆر لە ژینگە ئەیات و دێینە سەر بازرگانی بەرهەمهێنانی هێلکە. هەر وەک چۆن باسمان کرد لە بەرهەمێنانی شیرە لە بەرهە بازرگانی بەرهەمهێنانی هێلکەیە ئەو مریشکانەی کە بۆ بەرهەمێنانی هێلکە تەرخانەکرێن دووبارە لە شوێنێکی زۆر زۆر نالەبارە کۆ ئەکرێنەوە و بۆ ڕۆکخۆرەکان هێلکە بەکار ناهێنن هەروەک لە بازرگانی شیرا باسمان کرد بازرگانی هێلکە هیچ لەو باشتر نییە ئەگەر دڕندەتریش نەبێ کاتێک کە مریشک هێلکەی پێ ئەکرێ بۆ بەرهەمێنانی بۆ بازرگانی بەرهەمێنانی هێلکە پێویستمان بە چۆنەڵی باڵداری مێینەیە واتە باڵدارە نێرینەکان بێبەشەکرێن لە ژیان کاتێک کە هێلکەکە هەڵیە لەو بازرگانیانەیە پشکنینی بۆ ئەکرێ ئەگەر مێ بوو ئەو کاتە ئەبرێ بۆ دەواجنەکان و لە شوێنێکی زۆر زۆر نالەبارە بە هۆرمۆنات و بە یەک دنیا مادەی کیمیاوی گەورە ئەکرێن و زیانیان پێ ئەدرێ. و ئەگەر جوجەڵەکە نێر بوو ئەوە بە شێوەیەکی زۆر دڕندانە هەموویان فڕێ ئەدرێنە ناو مەکینەی قیمەکردنەوە لەگەڵ پاشماوەی کە وەکو پلاستیک و وەکو کارتۆن و هەمووی پێکەوە بە زینوویی کاتێک کە تەمەنیان تەنها یەک ڕۆژە ئەهاڕدرێن و دواتر فڕێ ئەدرێن. بەڵێ، بۆچی vegan ەکان بەروبوومی ئاژەڵی لە ڕووی کەرەستەی جلوبەرگی و جوانکارییەوە بەکار نابەن؟ لەبەرئەوەی کە ڕاستی پشت ئەم بازرگانیانە ڕاستیەکی زۆر زۆر دڵتەزێنە. تۆ بۆ نموونە ئەگەر بتەوێ قایشێک کە لە چەرمی ئاژەڵ دروست کراوە بەدەست بهێنی پێویستەکا ئاژەڵێک بە تەواوەتی بکوژیت و ڕاستە ئێمە لە کۆنا لە چەند هەزار ساڵ لەمەو پێشا مرۆڤ پێویستی بەوە بۆ بۆ خۆگەرمکردنەوە ئەو چەرمی ئاژەڵانەی بەکار هێنابێ هەم بۆ خۆگەرمکردنەوە هەم بۆ بۆ نمونە بەرهەمێنانی شتی کە بووە. بەڵام ئێمە ئێستا لە دنیای تازە هیچ پێویستێکمان بەوە نییە لەبەرەوە بۆ تۆ بیت دووبارە چۆنڵی بەردەوامی بۆ توندوتیژێ بی لە کاتێکا کە تەکنەلۆجیا و سەردەم وا پێشکەوتووە کە تۆ پێویستت بەوە نییە و ئێمە چەندین براندمان هەیە کە تازە دروست بوون چەرمی ڕۆکی دروست دەکەن چەرم دروست دەکەن کە بە هەمان quality و هەمان texture ی چەرمی ئاژەڵیە بەڵام لە ڕوەک دروست کراوە بۆچی تۆ بێ ئەم توندوتیژیە هەڵبژێری لە کاتێکا کە تۆ ئەم هەڵبژاردە ڕۆکخۆریە ڕۆکیە و لەبەردەمایە. گەر پرسین ئایا مرۆڤ پێویستە ڕۆکخۆر بێت و یاخود گۆشتخۆر بێ و کام لەمانە تەندروستە بێگومانە پرسیارە پرسیارێکی ڕێژەیە ناتوانین بەڕەهایی وەڵام بینەوە بڵێن کە ڕۆکخۆر یاخود گۆشتخۆر باشترە و هیچکیان تەواو زیانبەخشە. هەر یەکێک لەمانە سوود و زیانی خۆی هەیە، بەڵام بە شێوەیەکی گشتی گەر ئێمە بژاردەیەکمان هەبێت لە نێوان ئەو دوانەیە بڵێین ڕۆکخۆری باشترە یاخود ئاژەڵخۆری، بێگومان ڕۆکخۆری باشترە. ڕۆکخۆریش تەبعەن بۆ خۆی جابەجێ بەسەر دوو جەمسەری ترا پۆلێن ئەکرێن. vegetarian مان هەیە ئەوانەی کە بەس ئاژەڵ ناخۆن، بەڵام لە بەرامبەر ئەوەیا ئێمە vegan مان هەیە، vegan ئەوانە ئەکرێت کە جگە لەوەی کە ئاژەڵ ناخۆن بەرهەمەکانی ئاژەڵ وەکو بۆ نموونە ماست و پەنیر و هێلکە و یاخود ئەو شتانەی کە لە بەرهەمی ئاژەڵەوە دروست دەکەن وەکو فەرو ئەوانەش بەکار نایانن. بە گشتی ڕووەک خۆری سوودی بۆ تەندروستی مرۆڤ باشترە بەراورد بە ئەوانەی کە ئاژەڵ ئەخۆن. تەبعەن ئێمە کاتێک ئەڵێین گۆشت ئەوانەی کە بەردەوام گۆشت ئەخۆن زیاد لە پێویست دەیخۆن مەترسی ئەوان لەسەر کۆمەڵی توش کۆمەڵێک گرفتی تەندروستی بن. ڕێکخراوی WHO پێشنیار ئەکات کە مرۆڤێکی ئاسایی پێویستە لە هەفتەیەکا یەک ژەم گۆشت بخوا زۆر زۆر ناچار بوو قەیناکە دوو ژەم و ئەو جاریش کە یخوا بە قەت ناو لەپی دەستی خۆی بێ. کە ئێمە باس لە گۆشت دەکەین بێگومان گۆشتی سپیمان هەیە لەگەڵ گۆشتی سوورە سپیەکان باشترە لە گۆشتی سوور. گۆشتی سوورە گۆشتی مەسەلەن بزن و مەڕ و مانگا ئەوانە گۆشتی سپیەکانیشەوە مەسەلەن ماسی توانین ئەگرێتەوە مریشک ئەگرێتەوە قەل ئەگرێتەوە گۆشتی سوورەکان مەترسی زیاترە بەراورد بە گۆشتی سپی بە تایبەتیش کاتێک کە ئەمە سوورە کرێتەوە یاخود ئەبرژێنرێ لە پلەیەکی گەرمی زۆر بەرزە ئەم گۆشتە مادەیەک دروست ئەکا پێ وترێ nitric oxide nitric oxide مادەیەکی شێرپەنجەیە بە مروری زەمەن زیان بە ڕووپۆشی ناوی دەمارەکانی خوێن ئەگەیەنێت و خانەکان گۆڕانکاریان بەسەرات بۆ خانەی شێرپەنجەیی برۆ ئەوانەی کە بەردەوام گۆشتە خۆن و تایبەتی گۆشتی سوورە خۆن لە دوور مەودایە مەترسی ئەوان لەسەر کە تووش بن بە نەخۆشی شێرپەنجە و بە تایبەتی شێرپەنجەی قۆڵۆن و کۆم. جگە لەمە مەسەلەن ئەوانەی کە بەردەوام گۆشت دەخۆن تەبعەن گۆشت پڕۆتینی تیایە ڕێژەی پڕۆتین لە خوێنا زیاد ئەکا و ئەوانەی بۆ خۆیان بە ویراسیین یاخود گرفتێکی تەندروستیان هەیە لەوانە مەسەلەن گورچیلەکانیان باش کار ناکات مەترسی ئەوان لێیە کە تووشی بەردی گورچیلەش بن بەهۆی ئەو پڕۆتینی کە لە دەرەنجامی گۆشتەوە لە ناو لەشیانە کۆبێتەوە. بەڵێ. کاریگەری ڕۆکخۆری چ vegan چ vegetarian لەسەر ژینگە و بۆ ئێمە ئەبێ ڕوو لە ڕۆکخۆری کەین تاکو سوود بە ژینگە بگەێنین. سەرەتا لە ئاوەوە دەست پێ بکەین بۆ بەرهەمهێنانی خۆراکی ئاژەڵی پێویستمان بە بڕێکی زۆر زۆر ئاوە ئەتوانین بڵێین بەپێی داتاکان تەنها یەک هەمبەرگری گۆشت تێچووی زیاتر لە 3000 لیتر ئاوی هەیە کە ئەوە بڕێکی زۆر زۆرە تۆ بۆ ژەمێک تەنها هەمبەرگرێک کە لەگەڵ چەند خواردنێکی کەشا ئەیخۆی بەکاری بێنی و تەنها بۆ ئەوەی کە یەک کیلۆگرام گۆشتی ئاژەڵی بەرهەم بهێنین پێویستمان بە نزیکەی 15500 لیتر ئاوە لە کاتێکا تەنها پێویستمان بە 280 لیتر ئاوە بۆی کە کیلۆگرامێک لە بۆ نمونە بڕۆکلی یان پەتاتە بەرهەم بهێنین و ئەگەر تۆ ژەمێک بخۆیت ژەمێک بەکار بهێنی کە بەروبوومی ئاژەڵی. تیایە تێچووی ئاوەکەی نزیکەی 4500 لیتر ئاوە، بەڵام تۆ گەر ڕوو بکەیتە ڕوەکخۆری بۆ هەمان ژەم تەنها پێویستت بە نزیکەی 370 لیتر ئاوە، 370 لیتر ئاوە. و دواتر بێینە سەر ئەو زەویەی کە بەکارەهێندرێ بۆ دابینکردنی خۆراکی ئالیکی ئاژەڵی تاکو ئەو ئاژەڵە گۆشت و بەروبوومەکانیمان بۆ دەستە پێ بدات و دەستەبەری بکەین. بڕێکی زۆر زۆر لە زەوی تەنها بەکارەهێندرێ بۆ ئەوەی کە خۆراکی خۆراک و ئالیکی ئاژەڵی پێ دابین بکرێ و تێکڕا 80% تێکڕای ئەو سۆیایی کە لە جیهانا بەرهەمێندرێ ئەچێتە ئالیکی ئاژەڵەوە و بۆ ئەوەی کە خۆراکی گۆشتخۆرێک دابین بکەین لە ساڵێکا بۆ یەک کەس پێویستمان بە زەوی چۆنەڵێی دوو یاریگای تۆپی پێ هەیە، بەڵام لە کاتێکا ئەو دوو یاریگا تۆپی پێیە لە ساڵێکا ئەتوانێ خۆراکی 14 کەسی ڕوەکخۆر دابین بکات، ئەمەش چۆنەڵێی بەراوردێکی زۆر زۆر گەورەیە. و ئەگەر هەموو کەسێک لە جیهاندا بوو بە ڕوەکخۆر، بە قەبارەی پێنج ملیار زەوی یاریگەی تۆپی پێمان بۆ ئەگەڕێتەوە کە ئەتوانین بۆ دابینکردنی خۆراکی زیاتر بۆ مرۆڤ دابینی بکەین یاخود داری لێ بچێنین و سوودی هەبێ بۆ ژینگە. و ئەمە ئەوەمان پێ ئەڵێ کە بڕێکی زۆر لە بە ملیۆنان خەڵک لە جیهاندا بە هۆی برسێتی و بە هۆی نەبوونی ئاوی تەندروستەوە ئەناڵێنن و داتا پێمان ئەڵێ کە ڕوەک خۆری چارەسەری تەواوی ئەم برسێتی و کەمی ئاوە لە جیهانا ئەکات. و لە ڕووی دەردانی گازی زیانبەخش بۆ ناو ژینگە و بۆ ناو هەوا بە هەموو ئەو ئۆتۆمبێل و هۆکارە گواستنەوانە کە focus ێکی زۆری لەسەرە لە ئەوەی کە بەرپرسن بۆ دەردانی گازی زیانبەخش بۆ ناو ژینگە تەنها 13% ی بەرپرسن بۆ تەنها 13% ی ئەو گازە زیانبەخشەی کە ئەچێتە ناو ژینگەوە لە کاتێکا تەنها بەروبوومی ئاژەڵی بۆ گۆشت بەرپرسە 18% ی ئەو گازە زیانبەخشانەی کە ئەچێتە ناو ژینگەوە. و لێرەیا پرسیارێک ئەکرێت لە ڕوەکخۆران ئەڵێن باشە خواردنی گۆشت یارمەتیدەر نییە بۆ کەمکردنەوەی ئەو گازە زیانبەخشە بۆ نمونە گازی میسان کە ئەچێتە ناو ژینگەوە؟ نەخێر لەبەرئەوەی کە ئێستا خواستێکی زۆر زۆر لەسەر بەروبوومی ئاژەڵی هەیە کە خواست بەرز بوو ئەبێ بەرهەمهێنانیش بەرز بکرێتەوە لە ئێستایا 85 point 5 بلیۆن سەر ئاژەڵ هەیە لە ناو جیهاندا کە بۆ دەستەبەرکردنی بەروبوومی ئاژەڵی بەکارەهێنرێن هەڵبەتە ئەگەر ئێمە ببین بە ڕوەکخۆر خواست لەسەریان کەمەبێتەوە کە خواست لەسەریان کەم بۆوە بەرهەمهێنانیش لەسەریان کەمەبێتەوە ئەو کاتە سروشت باڵانسی خۆی دووبارە وەرەگرێتەوە و ئەو ڕێژە زۆرەیان نابینین کە ئەویش ئەبێتە هۆی کە کەمتر بوونەوەی ئەو گازە میسانەی کە ئەچێتە ناو ژینگەوە. پیشەسازی ئاژەڵی و بەرهەمەکانی کاریگەری گەورەی لەسەر پیسبوونی ژینگە و گۆڕانی کەشوهەوا هەیە. 51% ی پیسبوونی هەوا دەگەڕێتەوە بۆ پیشەسازی ئاژەڵی و بەرهەمەکانی، لە کاتێکدا تەنیا 13% ی دەگەڕێتەوە بۆ ئۆتۆمبێل و ئامڕازەکانی دیکەی گواستنەوە. واتە ئەگەر هەموو گواستنەوەکان ڕابگرین، هێشتا قەرەبووی ئەو زیانانە ناکاتەوە کە پیشەسازی ئاژەڵی دروستی دەکات. بەهۆی فراوانبوونی پیشەسازی ئاژەڵی و دابینکردنی زەوی کشتوکاڵی بۆ چاندنی دانەوێڵەی سۆیا و گەرمەشامی بۆ ئاژەڵانی کێڵگەکان، زەوی زیاتر پێویست دەبێت. بۆ ئەمەش ڕوو لە ناوچە دارستانییە باراناوییەکان دەکەن و دەست بە بڕینەوەی درەختەکان دەکەن. لەو پرۆسەیەدا ژمارەیەک لەو ئاژەڵ و مێرووانەی کە بەشدارن لە ڕاگرتنی هاوسەنگی ژینگەیی دەکوژرێن. هەموو چرکەیەک چوار بۆ هەشت دۆنم لە دارستانە باراناوییەکان دەبڕدرێنەوە کە ڕۆژانە دەبێتە هۆی لەناوبردنی 110 جۆر لە مێروو و ئاژەڵ. کشتوکاڵی ئاژەڵی هۆکارە لە بڕینەوەی 91% ی دارستانەکانی ئەمازۆن. بۆ یەک کیلۆگرام گۆشت 16 کیلۆگرام دانەوێڵەی سۆیا و گەرمەشامی و 16 هەزار لیتر ئاو بەکاردەهێنێت. 45% ی وشکانی سەر زەوی بۆ بەخێوکردنی ئاژەڵان بەکاردەهێنرێت. یەک لەسەر سێی وشکانی سەر زەوی بەهۆی پیشەسازی ئاژەڵییەوە بە کەڵک نەماوە و خراپ بووە و بەجێهێڵراوە. ئەم پیشەسازییە ڕووخێنەرە بە تەنیا سەر زەوی وێران نەکردووە، بەڵکو ناو ئاوەکانیشی تێکداوە و زیانێکی زۆری بە ژیانی ئاژەڵە ئاوییەکان گەیاندووە. UN ئەڵێ ئەگەر مرۆڤایەتی بەپەلە واز لە خواردنی ماسی نەهێنێت، ئەوا تا ساڵی 2050 گشت دەریا و زەریاکان بە تەواوی خاڵی ئەبنەوە لە گشت زیندەوەرەکان و تەنانەت یەک تاکە ڕەگەزی ئاژەڵە ئاوییەکان بوونی نامێنێ و گشتیان لەناو دەچن. هەموو ساڵێک 90 ملیۆن لە گیانەوەری ئاوی لە ڕێگەی ئامڕازی جیاجیاوە لە ئۆقیانووسەکاندا ڕاو دەکرێن. هۆکاری سەرەکی پیسبوونی سەرچاوە ئاوییەکانە بەهۆی بڕێکی زۆری پاشماوەی ئاژەڵ کە دەڕژێتە ناو ئاوەڕۆکان. ئەو پیسایی و پاشماوانەی کە لە ئاژەڵی وشکانییەوە دەمێنێتەوە، دەکرێتەوە ناو ئاوی گۆم و ڕووبار و دەریا و ئۆقیانووسەکان، ئەمەش دەبێتە هۆی تێکدانی ڕێژەی تفتی و ترشی ناو ئاوەکە و مەترسی دەخاتە سەر ژیانی ئەو گیانلەبەرانەی لەو ئاوەدا دەژین. تەبعەن لەگەڵ ئەوەی کە ڕۆکخۆری سوودێکی یەجگار باش و زۆری هەیە لە پاڵ ئەمەیە بێگومان بە دوور نیە لەوەی کە تووشی کۆمەڵێک نەقس و گرفت بێ بەڵام ئەمانە خۆشبەختانە جێگرەوەیان هەیە ئەوانەی کە ڕۆکخۆرن بە بەردەوامی مەترسی ئەوان لەسەر کە کۆمەڵێک لە کانزا ڤیتامینەکانیان نەقس بێت لەوانە مەسەلەن ڤیتامین دیان ئەکرێت کەم بێت کالسیۆم ئایۆدین ڤیتامین بی 12 بی سێ بەڵام خۆشبەختانە یەک لەمانە توانن لە شێوەی multivitamin وەریگرن بۆ چونکە ئەمانە لە ئاژەڵە زیاترە کاتێک تۆ ڕۆی خۆی ئەمانەت نەقسێ بەڵام خۆشبەختانە گوتمان توانی بە multivitamin لە بازاڕا هەیە لە سەیدەلەکان هەیە توانی ئەمانە وەرگیر و گرفتی چوتۆ دروست ناکەن بۆ سەر تەندروستی وەرگرەکە. تەبعی ئێستا لە دوای 1850 کانەوە جیهان ڕووبەرەی شتێک بۆتە پێتر global warming واتە گۆڕانکاری کەشوهەوا بە گەرمبوونی زەوی ئەمە بێگومان زیانی هەیە بۆ هەموومان و کەس لێی بەدەر نابێت چ ئەمڕۆ چ سبەی چ چەند ساڵێک تر. ئەوە یەکێک لەو گازانەی کە هۆکاری ئەمەیە لە دوای carbon monoxide methane ە methane یش بێگومان ئاژەڵەکان هۆکارێکی سەرەکین بۆ دروستبوونی گازی میثەین. کاتێک ئەم ئاژەڵە ئەو خۆراکە ئەخوات، لە گەدەیا بەکتریاکە ئەو خۆراکە هەزم ئەکا و ئاژەڵەکە لە ڕێگەی کۆم و دەمەوە ئەم گازە فڕێیات دەرەوە کە پێوترێ میثەین. هەتا میثەین زۆر بێت، بێگومان ئۆکسجین لە هەوایا کەم ئەبێتەوە و پرۆسەی global warming، گۆڕانکاری کەشوهەوا بە گەرمبوونی زەوی ئەو پرۆسەی خێراتر ئەبێ و بێگومان بۆ خۆشی ئێمە لە دواجارە کۆمەڵە گرفتی تر دروست دەبێت تا global warming زیاتر بێت ئاو کەمتر بێتەوانێ وشکە ساڵی زیاتر بێت جگە لەوەی کە ئۆکسجین کەم بێت و بۆ خۆی کەمبوونەوەی ئۆکسجین کۆمەڵە گرفتی تەندروستی دروست دەکات لەوانە سەرێشان دڵتێکەڵاتن گێژبوون ڕشانەوە لەبەرەوە زۆر گرنگە ئێمە زیاتر ڕووبکەینە ڕووەک هەم بەشێکی بۆی کە بۆ خۆمان تەندروستی باشترمان هەبێ هەم ژینگەی زەویش ئەپارێزین لەوەی کە مەترسی دروست کا بۆ سەر خودی خۆمان و و ئەو ئاژەڵانەی تریش کە لەگەڵ ئێمەیە بێگومان ئەژین. بەڵێ، سەرمایەداری چ ڕۆڵێک ئەبینێ لە بابەتی ڕۆکخۆری و گۆشتخۆرییا؟ ئەبێ ئێمە پرسیار لە خۆمان بکەین بۆ ئەم زانیاریانە تا ئێستە بەلامانەوە نامۆ بووە؟ بۆ بەربەست نەبوون، بۆ بەردەست نەبوون لە خوێندنگاکان و لە میدیاکان و لە تەنانەت لە کۆلێژە پزیشکیەکانیش. هەڵبەتە ئەمە کاریگەریەکی زۆری سیستەمی سەرمایەداری لەسەرە کە ساڵانە هەموو باز گەورە بازرگانانی بەروبوومی ئاژەڵی کۆ ئەبنەوە و بڕێکی زۆر لە پارە و بودجە تەرخانەکەن کە لۆبی بۆ بکەن لە حکومەتە جیاوازەکانی جیهان تاکو ئەم ڕاستیانە بشارێتەوە و بڕێکی زۆر لە بودجە و پارە تەرخانەکەن کاتێک بۆ ئەوەی کە سپۆنسەری توێژینەوەی پێ بکەن بۆ ئەوەی کە چۆنەڵی زانیاریەک بڵاو نەکاتەوە کە ئەم ڕاستیانە دەربخات بەداخەوە. بۆ نمونە ئەو بڵاوکراوە دەزگا خۆراکیەی کە حکومەتی ئەمریکا ساڵانە بۆ خەڵکەکەی بڵاویەکاتەوە و چەندین حکومەتی کەش لە وڵاتە جیاوازەکانا پشتی پێ ئەبەستێ سپۆنسەر کراوە لەلایەن براندە خۆراکیە جیهانیەکانی وەکو وێندیز، مەکدۆنڵد، KFC و چەندین براندی کە کە براندی fast food ە. و هەر چۆنەڵێی زۆر نەگەڕێینەوە دواوە پێنج ڕۆژ لەمەو پێش گەورە بازرگانانی گۆشت لە ئەمریکا بڕی یەک point حەوت بلیۆن ئێرۆیان تەرخان کرد بۆ سیاسەتمەدارانی وڵاتەکە تاکو ئەوان لەسەر میدیا شتێک نەڵێن کە لە دژی ئەمان بۆستێتەوە و هەر دوێنێ بەپێی ڕاپۆرتێکی بی بی سی کە چەند وەرەقەیەک لە چۆنڵی پرۆسەکەیە بە بێ ئاگایی سیاسەتمەدارەکان بڵاو بۆتەوە دەست میدیاکان کەوتووە. گەورە بازرگانانی وڵاتی بەڕازیل و ئەرجەنتین بە هەڕەشە و بە پێدانی بودجە و پارە زەخت چۆنڵی زەخت ئەخەنە سەر UN و WHO کاتێک کە لە ئەو پرۆسەی کە هۆشیاری بڵاوکردنەوە لەبارەی ژینگەوە ئەمان focus نەخەنە سەر باسی گۆشتخۆری و زیانەکانی گۆشتخۆری باس نەکەن. کەسێکی ڕووەکخۆر یان ڤیگن بەراورد بە کەسێکی گۆشتخۆر بە ڕێژەیەکی زۆر کەمتر ئاو و ڕووەک بەکاردەبات و ڕووبەرێکی کەمتری پێویستە بۆ دابینکردنی خۆراک بۆ نموونە. لە 24 دۆنم زەویدا، کەسێکی ڤیگن کەمتر لە یەک دۆنمی پێویستە بۆ تێرکردنی بۆ ماوەی یەک ساڵ، لە کاتێکدا گۆشتخۆرێک 18 ئەوەندەی ڤیگنێک زەوی پێویستە لە ساڵێکدا. بۆ خواردنەکانی ڕۆژانەی کەسێکی ڤیگن 1200 لیتر ئاو بەکاردەهێنێت، لە کاتێکدا بۆ کەسێک کە گۆشت و شیرەمەنی دەخوات نزیکەی 9600 لیتر ئاو بەکاردێت. ئاو بەکاردێت. 50% ی جێ پێ کاربۆنیەکەی کەم دەکاتەوە، واتە دووەم ئۆکسیدی کاربۆن بە ڕێژەی 50% کەم دەکاتەوە. چانسی کەسێکی ڕوەکی بە تووشبوونی شێرپەنجە، سەکتە، جەڵدەی دڵ و مێشک، شەکرە و قەڵەوی زۆر کەمترە بەراورد بەو کەسەی کە بەرهەمی ئاژەڵی بەکاردەهێنێت. پەیامی من چیە بۆ بینەرانی ئازیز ئەوەیە کە پشت بە هەموو زانیاریەک مەبەستن کە ئێوە لە میدیاکانا ئەیبینن توێژینەوەی خۆتان بکەن خۆتان بەدوایە بچن و کاتێک کە بەدوایە ئەچن بزانن کە ئەو source ەی کە بەدوایە ئەچن ئایا باوەڕپێکراوە ئایا سپۆنسەری هەیە ئایا لە شوێنێکەوە کاریگەری دەرەوەی لەسەرە یان نا و داوا ئەکەم ڕوو لە ڕوەک خۆری بکەن نەک تەنها لەبەر ژینگە نەک تەنها لەبەر ئاژەڵان نەک لەبەر تەندروستی خۆت لە ڕووی دەروونییەوە ئارامبوونەوەیە و چوونەوەیە بۆ ناو سروشت و گۆڕانکارییەکی زۆر زۆر پۆزیتیڤانە ئەبینن و تاکە شتێک کە لێی پەشیمان ئەبن ئەوەیە کە بۆ ڕۆژێک زووتر ڕووتان لە ڕووەکخۆری نەکرد. Who are we? What defines us? We pretended they couldn't feel. What was it that made us so blind? Our compassion buried beneath selfishness. Who gave us the right? Their screams still echo in my ears. The smell of their fear stuck in my nose. In my memories, I see their pleading eyes. Their blood on our hands, on our plates. No water will wash it away. No eternity will make it fade. And one day we woke up. We decided that animals must no longer be products. When we realized that every heart feels, I'm guilt and conscience. And you, you are hope. بەپێی توێژینەوەیەکی زانکۆی ئۆکسفۆرد ئەگەر تا ساڵی 2050 هەمووان پەیڕەوی سیستەمی ڕووەکخۆری بکەن ئەوا سوودێکی زۆر بە هەسارەی زەوی دەگەیەنێت لە ڕووی ژینگەیی و تەندروستی و ئابوورییەوە. توێژینەوەکان و پزیشک و شارەزایان ئامۆژگاری ئەوەمان دەکەن کە دوور بکەوینەوە لە خواردنی گۆشت و بەرهەمە ئاژەڵێکان لە پێناو پاراستنی تەندروستیمان و پاراستنی هەسارەکەمان. تا بەرنامەیەکی دیکەی ژینگەپارێزی هەر شاد بن.